پیرۆزبایی ئەم ڕۆژەتان لە یەکەم ئیمڕۆ خۆتان ئەزانن دووەم ڕۆژی ڕاپەڕین بوو یەکەم ڕۆژ کە دوێنێ بوو لە لە ڕانیە سەری هەڵا و دوای ئەوە دووەم ڕۆژ لە بازیان سەری هەڵا هەر وەکو وەکو ئیمڕۆ پێنج شەهیدمان نا لەوێ ئەوە بوو بە سەرەتایەک بوو بە دەروازەیەک بۆ سلێمانی. ئێوە ئەو کەسانەن کە خوشک و دایکەکانی ئێمەن، ئەو کەسانەن کەسوکاری ئێمەن، توانیوتانە لە ڕۆژە ڕەشەکانا کاریگەری پەروەردەییتان هەبێ و کاریگەری هاندەرتان هەبێ، هاندەر بن بۆ ئەوەی بتوان کوڕەکانتان، هاوسەرەکانتان، براکانتان، کەسوکارتان ئامادەی خزمەتکردن و خەباتکردن بێ. ئەوەی ئێوە کردووتانە و ئەو ڕەنجەی ئێوە کردووتانە پێم وایە قیاس ناکرێ و ناتوانرێ لە شوێنێکی ئاوایا باسی بکەم چ لە خەباتی ژێرزەمینی چ لە خەباتی شاخ. چ لە زیندانەکان لە هەمووی بەشدار بوون و ئێوە هەوێنی هەمووی بوون و ئێوە کۆڵەکە و ڕاگری هەمووی بوون. لە مرۆڤایەتی بەو شێوەیە کە هەموو کاتێک ئەو کەسانەی کە نەمرن، کە خەباتکەرن، کە شۆڕشگێڕن لە دوای مردنیان یادیان دەکرێتەوە. بەڵام گەورەیی و گرنگی مەڵبەندی سلێمانی ئەوەیە کە لە کاتی بوونیاندا، لە کاتی ژیاندا تەقدیری ئەو کەسانە دەکرێت کە ئێوەی بەڕێز و خۆشەویستن کە ئەم ڕۆژەتان دروست کرد کە یادی ڕاپەڕینشتان لێ پیرۆز بێ لە هەموو لایەک کە ئێوە دروستان کرد یادی ڕاپەڕینی مەزنی گەلی کورد و یەکێتی نیشتیمانی کوردستان مەشخەڵی ئەم ڕاپەڕینە بوو.